بۆکو زاوایەک لەسەر یەک حەبە لەسەر دوو حەبە بۆتە مشکلە پرۆسەکە تێکچووە. هەیار نۆ زەرەری زیاترە لە 21 ئەگەر بۆ دڵخۆشکردنی دوو هاوسەر بی زێڕ ڕێگر نییە ئێستا مام مەقسە مامەڵەی 21 لەگەر کە وەردەگرین لە مشتری 15 هزار بۆ 20 هزار فەرقە ڕەنگە ئەو 50 بۆ 70 هزار فەرقی هەبێت زێڕی هەیار نۆ ئێستا تقریبا بەو ئاخری پێیا بووە بەڕاستی زیاتر بۆ خەڵکانەکی کەم دەرامەتە لەبەر ئەوەی نرخی مسقالەکەی نیوە کەمتر لە حیاری 21 بەڵام ڕەنگ کەشی فەرقی هەیە. ئینجا مەبەستم بوو وەڵا باسی ئەوەی بکەم جیاوازی زێڕی عەیار نۆ لەگەڵ عەیار 21 کە زۆرترین خواستی لەسەرە لە هەرێمی کوردستان چییە؟ بەخۆی ئێستا گەر بە واقعی وەربگرین لە هەولێر هەمووی تەرکیز لەسەر عەیار 21 بەڕاستی زۆر عەیارەکان کە زۆر بە دەگمەن خەڵک بەڵام ئێستاکە ئەو عەیار نوێ پیا بووە وەکو هەرزانی یانی هەتا تەمشا ڕەنگەکەی دەکەی تەمەشا ڕەنگەکەی دەکەی زۆر فەرقی هەیە زۆر جیاوازە بەڵام لە ڕووی نرخەوە هەرزانترە بۆ خەڵکانە کە ئێستاکە بۆ نمونە پرۆسەکی هاوسەرگیریە کابرا بە 5 مسقال بە 6 مسقال دەوێ ئەو ئیمکانەتی نییە بای 5 6 میلیۆن زەر بکڕێ هەر نوێەکە بە 425 هزار و بە 430 هزار تقریبا بۆی تاڕادەکی باشترە خواستی لەسەر هەیە اینجا بەخوای بڵین خواستی لەسەر نییە هەیە بەڵام زۆر دەگمەنە وەکو ئاماژەم پێکرد لە وەکو هایر 21 نییە یعنی ئەگەر بە واقعی قسەی بکەین کوردەواری خۆمان تا 21 نەبینی نەکڕی قەنعەتی پێ نایە 24 و 22 هەرچی بدەی وابزانم هەر قەناعەتی کە گوتت 21 تەواو خلاص مطمئن دەبی کابرا پشتی خۆی لێ دەکاتەوە بەس کە دەرێ عیار نوێ و هەژدەیە یعنی تۆزێک ساردی پێوە دیارە بە سەراحەت باش هەتا ئێستا پرۆسەی هاوسەرگیری پێکهێنراوە یان بووک و زاوا هاتوونەتە لای بەڕێزتان کە زێڕ عیار نوێیان وەربردبێتن کڕیبێتن؟ تا ئێستا ئەمە کە تا ئەو دەقەی قسە جەنابت دەکەم هیچ بووک و زاوایەک ناتە لای مە کە ئی خۆمان بی داوای عیار نوێیان کردبی بەڕاستی. ئەی بۆچی هێناوتانە بازاڕ مادام خواستی لەسەر نەبوو؟ خواستەکە ئێستا وەک یعنی بازاڕ وای لێ هاتووە بۆتە مۆدیل بە سەراحەت یعنی خەڵکانێک داوا دەکەن ئێستا لە هەموو بازاڕیش ڕەنگە دوو دوکان سێ دوکان عیار نوێی لە کەم بی ئەوکان کە هەمووی 21ە ئەو ڕەوازەی لەسەر نییە کە خەڵک کە باس دەکە بەڵام لەبەرەوەی نرخەکەی هەرزانە خەڵکانێک مەسە بۆ هەدیەتی لەوانەیە خەناوکەچی دەکڕی بۆ نمونە دوو غرام بی دەکات 200 هزار دینار باشتر لەوەی کە بە 21 بکڕی ئەگەر دوو غرام بی دەکە 500 قسوور هەزار کەواتە نیوە و سعرەکەی فەرقی هەیە بەڵام لێرە ڕەنگە لە لە داهاتوو بینی بفرۆشتەوە زەرری زۆر زیاتر لە 21 ڕەنگە وەکو 21 نەبیت ئێستا مام مەقسە مامەڵەی 21 لەگەر کە وەردەگرین لە مشتری 15 هزار بۆ 20 هزار فەرقە ڕەنگە ئەو 50 بۆ 70 هزار فەرقی هەبی یعنی لەکوانە ڕەنگە خەڵک ئەو خەڵکە ئەو شتە نەزانیت ئەگەر بۆ دڵخۆشکردنی دوو هاوسەر بی زێڕ ڕێگر نییە من ئەوە دڵنیات دەم زێڕ ڕێگر نییە چونکە من هەندێک جار مناقشە لەسەر ئەوە دروست ببێت کە ئەوەندە مسقالە دەبێ ئەوەندە نابێت بە تاکیدی ئەوەش بێ سەر ئەوەی کە 21 نەبێتن و نۆ بێتن مەبەستم لەو ڕوانگەیە. قسەکەت زۆر تەواوە یەعنی لامان بووە بۆکو زاوایەک لەسەر یەک حەبە لەسەر دوو حەبە بۆتە مشکلە پرۆسەکە تێکچووە و خەڵکانێک ترش هەنە بە پێچەوانەی وان هاتووە تەنها وتی من ڕازیم بەو پرۆسەیە بێک حەڵقە بەڵام ڕەنگە لە مجتەمەعی مە لە کۆمەڵگای ئێمە هەیار نۆ ببتە کێشەک بە سەراحەت یەعنی کە بچی بڵێ ئەوە چۆن تۆ هەیار نۆت کڕیوە بستوێک لە بازاڕ تۆ خەڵکی هەولێری فلانی ئەوهانی یعنی ئەوەش تا ڕادەچی قسە دەوری هەیە لە بۆ کۆمەڵگای ئێمە ڕەنگە بۆیە ئێستاکە من تا ئێستا نەمبینیوە هەتا لە جیرانەکانی خۆشم کەس باسی عیار نوێ نەکردووە لە هاوسەرگیری بەڵام خەڵکانێک دێ بۆ هەدیەتی بۆ شتەکی لەوانەیە شتێکی داوای عیار نۆ بکە ئەوەیە خۆی ئەگەر وەکو عیار وەگرین مشکلەی نییە بۆ نمونە ئەو عیار بیستویەکە گرانترە ئەو عیار نوێ هەرزانترە وەکو عیار هیچ کێشەکی نییە بەس ڕەنگە دەست حەقی عیار نوێەکەی گرانترە لە 21 ڕەنگە لە داهاتوو کە دەفرۆشیەوە کەمتر وەربگیرێتەوە خەڵکانی مە تا ئێستا مسە ئەو ڕۆشناییان نییە بزان عیار بۆ نمونە دوکاندارێک لەوانەیە ڕکلامێک دەکا من عیار ئۆندە سبەی بینیەوە بە 10هزار کەمتر وانە واقیعەکە وانیە. دەست حەقەکەی بۆچی گرانترە لە گرانترە لەبەر ئەوەی عیار نوێ تازەیە دەگمەنە خەڵکانەکە دەرێ هەرزانە یعنی بەس حسابی مسقالەکەی کردێ نازانین دەست حەقەکەی چەندە ڕەنگە لە دەست حەقی ئەگەر وەکو 21 نەبی گرانتر بی هەرزانتر نییە کەواتە 21 بەڕای من یعنی 21 ستاندەری بازاڕی بە سەراحەت لە بۆ خەڵکی هەولێر ئێستا بۆ نمونەگە بگرین لە سلێمانی زیاتر ئەوان لەوان لایوان هەر هەژدە مەرغوبە 21 ئیستحمال ناکەن لای مە 21 پێچەوانەیە ئەوجە بۆیە داوا لە هاوڵاتیان دەکەم ئەگەر عیار نۆش بکڕن بە وریاییەوە یعنی بزانن چۆنە و مەشاکلیشی نییە وەکو حیار ڕەنگە ئێستا من ڕەنگە یەک بخۆم نە مامەڵەی پێوە دەکەم ئەوە وەکو نمونە هینایتم بەو جەنابتان تەمەشای بکەن من نە مامەڵەی پێوە دەکەم نە دەشکڕمەوە ئەگەر بۆ وەکو شێوەی بزنس وەکو شێوەی قازانج 21 لە هەمووی باشترە ئەوە تا ئێستا لێی نەهاتووە تەنها ئەو بابەتانەی هاتوونە کە وەک ئافرەت دەتوانانی ئیستحمالی بکە بۆیە بە شێوەی بزنس ڕەنگە زەرری زیاتر بی لە 21 لە بیداچ ئاماژەم پێ کرد. عەیار نۆ زەرەری زیاترە لە 21 بەخۆی لە ئەوروپا گەر وەگرین زیاتر عەیار نۆێ زێڕی سپی زیاتر ئەوان ئیستعمال دەکەن شتی خەفیف بەڵام لێکوان ئێستا ئەو عەیار نۆیان لەسەر هەموو شێوازەکان دەتانیشت لەسەر دروستکەی وەکو بازن وەکو قایش وەکو سلالەق وەکو دەست بازن یعنی هەموو شتەکانی تقریبا هاتیە بەڵام بۆچی ئاماژەم پێکرد چەند دوکاندارێک بگرە لە دوکانێک بۆ پێنج دوکان ئیشی عەیار نۆ دەکات لە هەولێر. کاک موسا دەبێت دووچاری ئەو ئیشکالە نەبینەوە لە داهاتوودا لە مامەڵەکردن پێیەوە تێکەڵ بە زێڕی عەیار 21 بکرێتن هاوڵاتی چۆن لێکیان جیا دەکاتەوە؟ ئەوجا حەزم کرد ئاماژە بۆی بکەم وەکو پێشتر ئێمە کە لیرەمان تەبح دەکرد هیچ سانسۆرێک لە بازاڕ نەبوو هیچ جیازێک نەبوو بۆ فەحس ئێستا کە هاتیە زۆربەی ئەو لیرانەی کە قەدیم بەر لە کڕۆنا بەر لە 2019 کە تەبحمان کردیە زۆربەی لای ئەو خاوەن کارگانە هاریان تاو نەبووە گوناحی وان نەبووە بەڵام زگرەکی خراپ کرایتە و ئیشە ئێستا کە ئەو سۆنەرە پیا بوو پێدا بۆ فلتەری تێدەپەڕی یعنی کوالێتێکی زۆر باش لە لیرەکان بە سەراحەت دەرەج ئێستا لیرەی خۆمان مقارنەی لیرەی دوبەی دەکە وەکو حیار بۆیە ئەو حیار نوێ ڕەنگە لە داهاتوو لەسەر قسەی جەنابت قسەکە زۆر جوانە ڕەنگە بتە کێشە لە بۆمان بەڕاستی لەگەر حیار 21 تێکەراو بکرێ چونکە باوەڕ دەکەم ئێستا زۆربەی زەرنگر لێک جیاواز ناکاتەوە ئەگەر بەڵێ ئەزە لێ ڕەنگە لە داهاتوو کێشەمان بۆ دروست بکات جاگە بابەتێک زێڕنگر نەتوانێت لێکی جیا بکاتەوە ڕەنگە بۆ هاوڵاتی هەر زۆر قورسیش بێت کاک بۆ نمونە ڕەنگە زۆربەی شتەکان تەمغەی لەسەر نەبی سەر لە بۆ من ئەوە لەسەری تینۆ نووسیا بەس ڕەنگە بابەتکە لەسەری نەبی زەرنگر هەیە جاروێ مەحمیلی خۆتە دێتن حەسی قات و تەماشای شتەکەی ناکەی بەڵام ئێستاوەی لێ هاتووە بە سەراحەت ئێمە کە ئەو هەیار نوێ دەرچووە ئەو بابەتانەش کە ئێستا بە کوالیتی فەحسدا تێدەپەڕی ڕەنگە ئەمە هەموو زەرەکان فەحس بکەین ئەو زەوەر بگرین لە مشتری.